دکتۆر سیروان حەمە ئەحمەد، پسپۆڕی سەرچاوە سروشتییەکان لە ستۆدیۆ لە لامان میوانە، وەڵامی بەشێک لەو پرسیارانە و هەندێک پرسیاری تریشمان هەیە ئەداتەوە. دکتۆر گیان فەرموو. بەخێر بێیت دکتۆر گیان. زۆر بەخێر بێیت سەرچاوە. فەرموو. زۆر سپاس. بەخێر بێیت. بەخێر بێیت. زۆر بەخێر بێیت دکتۆر گیان. زۆر سپاس. دکتۆر سیروان با یەکسەر لەوە دەست پێ بکەین. جارێ پێمان بڵێ تاخۆ ئەمە سەلمێنراوە لە هێزەوی هێلکەییە بەڵام هەندێ با بڵێن خڕە یان هێلکەییە شێوەکەی بەڵام لای هەندێک تا ئێستا ئەم بۆچوونە نەچۆتە عەقڵەوە یانی لەناو لۆژیکی هەندێک کەسدا جێی نەبۆتەوە ئەڵێ زەوی تەختە هەر بەڕاستی قسەیەکمان لەسەر بە بۆ بکە پێشەوەی بچین بەیانیتان باش کاتتان باش هیوام سەرکەوتوو بن بەڕاستی زەوی تەخت نییە تەخت نییە زەوی هەسارەیەکی خڕە و یەکێکە لە هەرە هەرە هەسارە جوانەکان لە ڕەنگە لەوانەیە لە کەونا چونکە هەسارەیەکی خڕە و بە تەواوەتی یەکێک لە هەرە ئاسانترین سەلمێن سەلماندنەکان گراڤیتیە گراڤیتی ڕاست واتە ڕاکێشانی هێزی کێشکردنی زەویە زەوی. بەڵێ بە هیچ شێوەیەک زەوی تەخت نییە و ئەگەر بە ئاسانترین شێوە بۆ تۆ ڕۆژانە یەکێک لەوانە share location ەکەی کەواتە ینی ئەمە زۆر وازحە کە تۆ ئەیسەلمێنێ زەوی بە تەواوەتی زاناکان سەلمانویانە کە خڕە و بە هەموو شێوەیەک ڕەدی زەوی تەخت بوو نەکەمەوە بەڵام بینینی تۆ لە ڕوئیای تۆ لەبەرئەوەی زەوی هێندە گەورەیە لە ئاست سایزی تۆ یا با بڵێین لە ئاست تیتۆ ئەمە ئەوە دەرخا کە تۆ زەوی بە تەختی ببینێ جنا لە بە شێوەیەکی عام نا زەوی خڕە. زۆر باشە. بێ تەکید خڕە. باشە کەواتە دکتۆر پێمان بڵێ با بزانین زەوی لە چەند چین پێکهاتووە؟ زۆر کات من بیستوومە ئەڵێ حەوت چینە هەندێکی کەوتویەتی سێ چینە بەڵام لە ڕووی زانستیەوە زەوی لە چەند چین پێکهاتووە و هەروەها تایبەتمەندی ئەم چینانەش چییە؟ ڕاستی زەوی بە شێوەی خڕ ئەگەر نیوە تیرەی خڕەکە وەرگرین تەقریبەن نزیکەی 6300 کیلۆمەترە. بەڵێ چینێکی ڕووکەشی دەرەوە کە ئێمە لەسەری ئەژین تەقریبەن 100 کیلۆمەترە. ڕووکاری دەرەوە crust ی پێوترێت ئەم crust ە بریتییە لە solid یانی بریتییە لە لە بەرد بەرد بە پاشان چینی ناوەڕاستی پێوترێ یا پێمە بە ناوی چینی mantle ناوەزەنەکرێت تقریبەنەوە نزیکەی 3000 کیلۆمەترە بێت تقریبن ئەم چینە شلە با بڵین چڕیەکی زۆر زۆری هەیە و گەرمیەکی زۆر زۆری هەیە و شلە چینی ناوەخن کە core ی پێ وترێ ئەمەش چینی ناوەوەی زەویە یانی با بڵێین چینی ناوکی زەویە کە ئەویش کە ئەگەر تەقریبا نزیکەی 3000 کیلۆمەترە ئەویش ئەوە بەشی دەرەوەی شلە بەڵام بەشی ناوەوەی لەبەرەوەی چڕیەکەی هێندە زۆرە بێت ئەبێ بە solid یا بێ بە با بڵێین بە بە ئەچێتە بابی ڕەقیەوە ڕەقە کەواتە لە سێ چین بە ئەساسی لە سێ چین لە پێکهاتووە سێ چینی سەرەکی بەڵێ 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 بە سێ چینی ئەساسی پێکهاتووە. دکتۆر زەوی کە دروست بووە ئیستا بۆ نمونە لە جوگرافیای خوێنین ئەڵێن 71% لە ئاو پێکهاتووە لە سایە 29 وشکانیە ژمارەکە تەواوە وەبزانم. تقریبا ئەوە ئەوە چتە بابی جوگرافیەوە بەس ئەگەر وەکو ئەگەر وەکو گریمان زۆرینەی ئاوە. بەس ڕووکاری دەرەوەی. بەس ڕووکاری دەرەوەی بێگومان ناوەخنەوانە و شتی ترە کەمێک تر باسی ئەکەین گڕکانەکان و بابەتانە هەر لە ئەساسا کە یەکەم جار دروست بووە مێژووەکەی بۆ کەی ئەگەڕێتەوە و بەم شێوازە دروست بووە یان گۆڕانی بەسەرا هاتووە؟ زەوی بەڕاستی ئەوەن هێندەی یانی predict ئەکرێ یا وا پێشبینی ئەکرێ کە 4.6 ملیار ساڵە یانی زەوی لە 4.6 ملیار ساڵ کۆبۆتەوە چونکە ڕاستی دروستبوونی هەموو هەسارەیەک یا دروستبوونی زەوی بە تایبەتی لە لە پارچە پارچە پێک دێ بەڵام بەهۆی عملیەی gravity ەوە بەهۆی ڕاکێشانی پارچەکان بۆ یەکتر زەوی دروستە بێت زەوی گڕکانێکی تەواو بووە لە 4.6 ملیار ساڵ پێش ئێستا و پاشان بەرە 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 استقراری کردووە تا ئەم کاتی ئێستا بەڵێ بەڵێ لە یەکسەری زیندەوەری لەسەر بووە یان لەسەری نەبووە لە ڕاستی زە ئەوانەی بە بە تەواوەتی هەندێ جار ئێمە evidence ی پێ ئەڵێن یانی یا با بڵێین بەڵگەی ئەساسی بۆ ئەوەی کە زەوی زیندەوەری بە تەواوەتی لەسەر بووە لە تەقریبەن 451 ملیۆن ساڵ پێش ئێستا ئێمە بە بەردبوو هەیە یاخود بە لە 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 history زەویە لە لە مێژووی زەویە پێ ئەڵێن. تەقینەوەی ژیان. تەقینەوەی ژیان لە 541 ملیۆن ساڵ پێش ئێستا تر دەستی بە ژیان کردو بەڵام لەسەر زەوی لەسەر وشکانی نا لە ناو ئاو. باشە ئەوەی کە زەوی جیاکاتەوە لە چاو هەسارەکانی تر کە وای کردووە گونجاو بێت بۆ ژیان چ جیاوازیەکە چ تایبەتمەندیەکی هەیە ئەم زەویە کە گونجاوترینە بۆ ژیان لە چاو هەسارەکانی زۆر خاسێتی هەیە ئەو خاسێتانەی لە زەویە هەیە باوەڕ ناکەم لە هیچ هەسارێک ترا بێ ڕاکێشانی زەوی بۆ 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 یانی gravity باوەڕکە چڕی و شێوازی بوونی زەوی هێندە جوانە کە تۆ ئێستا بە ئاسانی ئەتوانی بڕۆی ئەگەر چڕیەکەی زیاتر بوایە ئەگەر با بڵێین سایزی ئەگەر حەجمی زیاتر بوایە تۆ ئاوا نەتەتوانی بە ئاسانی بڕۆی یەکێک لەوانە ینی چڕیەکەیت یەکێک لەوانە بەرگە هەوایە زانی بەرگە هەوا گەر نەبوایە تۆ نەتتوانی بچیت یەکێک لەوانەی تر بوونی ئەو ئاوەیە کە لە کە لە ڕووکاری دەرەوەی زەویە هەیە کۆمەڵێ خاسەتی زۆر زۆر لە زەویە هەیە کە ئێمە ڕۆژانە لە ناویا ئەژین و بەڵام هەست بە جوانی ئەم ئەم خاصێتە جوانانە ناکەن. باش دکتۆر بۆچوون هەبوو ئەیانوت ئەو زیندەوەرانەی کە بوون بە بەرد داینۆسۆڕەکان زۆر گەوەرە بوون وابزانم ئیتر حەجمی شاخ و شتیان نەبوو وانیە؟ یانی ئیتر چەنەها تەن بوون بەڵێ وانیە؟ بەڵێ بەڵێ. ئەڵێ ئەم بۆچوونە بۆچوونێکە ئیتر نازانم چەند خەیاڵێکی زانستیە یان چەند ڕاستیە ئەوانە بوون بە بەرد و تاوێرانی کە ئێستا هەیە و گرد و تەپۆڵکەی لێ دروست بووە بۆچوونەکانی تریش ئەڵێن نەخێر لە ئەنجامی کەڵەکەبوونی خاک و چوزانم خۆڵ و ئەوەی کە گۆڕانەی کە بەسەر گڕکانەکان و تەقینەوەی گڕکانەکان ئەمانەی دروست کردووە کامیان بۆچوونێکی زۆر زانستی ترن؟ سەیری کە ڕاستی ئێمە بە چی ئەیسەلمێنین کە ئەو شتانە تا چەندێک ڕاستە چونکە سەلمانن لە زانستا زانستی زەویناسی ئێمە خوێندنەوەی چیرۆکەکان لە ڕێی بەردەکانەوە ئەکەین. بەڕاستی بەردەکان چیرۆکی تەواوەتی پێشووترمان پێ ئەڵێن یانی لەسەدا ڕەنگە 100% نەبێت تقریبا 90% ئەم بەردانە کە ئێستا ئەمانەی لە دەوروبەری ئێمن لە شاخی ئەزمەر لە پیرەبەگرون لە هەر یەکێک لەمە ئەمانە هەر هەمویان لە ناو دەریا و زەریاکانە دروست ئەبن یانی بەرد ئەو بەردانەی کە ئێمە پێی ئەڵێن sedimentary rocks واتە بەردە نیشتەنیەکان ئەمانە لە ناو ئاوا ئەنیشن پاش نیشتنیان ئەم کۆمەڵی پرۆسە هەیە پێ ئەم بەردانە ئەبینن کە دروسە بێ کە ئێستا ئێمەی بین بەڵام پاشەوە کوردەواری خۆیان بەرد قساکە قساکە بەرد تیشکە چیە هۆ دکتۆر چۆن ئەزانن تەمەنی ئەو بەردە چۆنە ئەو ناوچەیە چۆنە ئەمە تیشکە جیهازە چیە ئی پێوێت؟ بەڕاستی کۆمەڵێ پرۆسە هەیە کە کۆمەڵە شتەیە کە کە تۆ توانی با بڵێین ئەیج یا عومری ئەو بەردە بدۆزیت یەکێک لە هەرە ئاسانترین ڕێگەکان کە بەکارەهێنرن و چەندەها ساڵ بەکارەهێنن بە بەرد بووە بەڕاستی کاتێک کە ئەو بەردە لە ناو دەریاکانە ئەنیشێ زیندەوەرەکانی دەریا کە ئەمرن بەشێکیان زۆربەی زیندەوەرەکانی دەریا بەشە ڕەقەکەیان هەیە shell یان پێ وترێ با بڵێین ئەم بەشە ڕەقە کە ئەچێتە ناو basement ی دەریاکانەوە لە ناو بەردەکانە دفنە بێ کە دفن بوو ئێمە کە کاتێک لە ئێستا ئەو بە بەردبووانە ئەدۆزینەوە یەکسەر ئەزانین بە بەردبووەکە لە چ کاتێکا ئەم ئەم بە بەردبووە مردووە. باشە. بەپێی لە ڕێگەی بە بەردبووەکانەوە لە ڕێگەی فۆسڵی پێوترێ لە ڕێگەی ئەم فۆسڵانەوە ئێمە بە تاکید هەموو عومری بە بەردەکان زانین سە بۆ نمونە لە کوردستانا ینی بە خۆشحاڵیەوە هەر بەشێک لە بەشەکانی کوردستان بەردێک ببینین ئێمە توانین بزانین لە چ کاتێکە ئەم بەردە نیشتووە بەڵام هەموو بەردەکانی کە نیشتەنیەکان کە زۆربەی زۆری لە سا 95ی جیهان بەم بەردانە داپۆشراوە ڕووکاری دەرەوەی زەوی بەردی نیشتەنین هەمانە هەمویان لە دەریا نیشتون. باشە دکتۆر باست لەوە کرد وتت زەوی لە سێ چینی سەرەکی پێکهاتووە لە کاتی هەندێک لە دیاردە سروشتیەکانە بە تایبەتر قسە لەسەر زەمین لەرزە و بوومەلەرزە و ئەم بابەتانە بکەین، ئەمە لە کام چینەی زەوییا دروست دەبێت و ئێمە هەستی پێ ئەکەین و هۆکارەکەشی چییە؟ بۆ نموونە ئەم بەردانەیە کە لێگەترازێن یان چییە؟ زەریکە ڕووکاری دەرەوەی زەوی کە crust ی پێ وترێ تەقریبەن نزیکی 100 کیلۆمەترە لە هەندێ شوێن زۆر کەمە بێتەوە ڕەنگە ببێ بە 40 بۆ 50 کیلۆمەتر و کەمتر باش. ئەم ڕووکارەی دەرەوەی کە زەوی داپۆشیوە لە کۆمەڵێ پارچە پێکهاتوون، یانی زەوی بە تەواوەتی ئێستا یەک پارچەی تەواو نییە. وەکو. تەقریبەن نزیکەی پارچە پانزە پارچەیە کە پێی وترێ plate. ئەم plate انە پێیان وترێ tectonic plate. ئەم tectonic plate انە لە جوڵان، هەمیشە ڕۆژانە لە جوڵان کە کاتێک ئەم plate انە لە بەشی ژێرەوەی وتمان ڕاستەوخۆ ڕووکاری دەرەوە لەسەر چینی mantle ە، لەسەر چینی بەشی ناوەڕاستی زەویە. بەشی چینی ناوەڕاستی زەوی لە جوڵایە، شلە. لەبەرئەوە ئەم ئەم plate انە دا هەمیشە لە جوڵان. بەریەککەوتن و جیابوونەوەی ئەم plate انە بێتە هۆی دروستبوونی بوومەلەرزەوە بێتە هۆی دروستبوونی زەریاکان. بەڕاستی ئەگەر تۆ بگەڕیتەوە بۆ کام ماوەیەکی زۆر تەقریبەن 500 ملیۆن ساڵ لەمەو پێش هەموو ئەم continent یا با بڵێن قاڕە یا ئەم وشکانیان هەموو یەک پارچە بوون هەمویان یەک پارچە بوون کە پێی وتراوە پەنجایە باش ینی تۆ بۆ نمونە گەر بڕۆشی تا بۆ ئەوروپا پێ ڕەنگە پێویستت بە ئاو نەبوو پەڕینەوە نەبوو بە ئاوەتوانی بە لە ڕێی وشکانی ئەو لە شوێنەکە بچوتا بۆ شوێن چونکە هەموو پارچەکانی زەوی هەموو وشکانیەکانی زەوی قاڕەکانی زەوی هەمووی بەیەکەوە بوون بەڵام بەهۆی جوڵەی ئەم plate انەوە جیا ئەبنەوە زەریاکان دروستە بن لە شوێنە زەریا دروستە بێ لە شوێنە زەریاکە نامێنێتەوە. ئەوەش کۆنە وانیە یانی جیابوونەوەکان لە سوزانم ملێرا ساڵ پێش ئێستا ڕوویاوە وانیە؟ تەقریبەن نەموت لە نزیکی تر لە بە هەمیشە ئێستا زەوی لە جوڵە لە لە دروستبوون و ئێستا بۆ نمونە بەحری ئەحمەر یا دەریای سوور ڕەنگە تەقریبەن 30 ملیۆن ساڵ پێش ئێستا نەبووبێ. ئەڵێ ئەوەش لە هۆکارەکە بۆ کریستۆفەر کۆڵۆمبۆس وتێتی بۆخوا ژیان هەیە لە شوێنێکی تر با بڕێم بگەڕێم. باشە دکتۆر ئەم شاخە بەرزانە و ئەم شاخانەی کە هەیە ئەمانە بارگرانیەک نییە لەسەر زەوی بۆ نمونە هیچ کاریگەریەکی هەبێ لەسەر زەوی؟ نا خۆی زەوی لەبەرئەوەی هێندە گەورەیە ئەگەر مقارەنەی کەی بۆ چیانە بێگومان نەخێر بەڵام ینی زەوی لە stable ێتێکی زۆر جوانە ئێستا ینی ئێستا کاتێکی زۆر زۆر جوانە نەخێر ئەم ئەم شاخانەش وتم هەر هەر لە ڕێگەی هەمان پرۆسەوە دروستە بێ هەر لە ڕێگەی پیاکێشانی ئەم plate انەوە سە بۆ نمونە ئەم ئەم شاخانەی ئێمە بەریەکەوتنی plate ی ئۆراسیان ینی لەگەڵ plate ی ئەو plate ێک ئێمە لەسەرین پێ وترێ plate ی عەربی ئەم دوانە کە بەریەک کەوتون بەرە بەرە بەریەک کەوتون پیاکێشان بە تەواوەتی بە یەکیانە کێشا وای لێ هاتووە ئەم شاخانە دروست بێت چونکە گەر ببینی بچی بۆ ئازمڕە بینی چینەکانی زەوی لە ڕاستیا ڕێک نین هەمویان لار بوونەتەوە بەهۆی پاڵنانەوە لار بوونەتەوە ئەجنا خۆی لە ڕاستیا بەردەکان بە شێوەیەکی تەخت دروستە بن بەڵام لە ئەسنای لاربوونەوەیان ئەم شاخانە دروستە بن کە ئێمەیان بینین. چەقی زەوی مەرجە هەر ئاگر بێ؟ چەقی زەوی ئێستا بۆ نمونە بیرەکە لێدرێ وانیە؟ بەڵێ. ئەگەینە ئاو وانیە؟ ئەگەیتە ئاو. لە ژێر ئاو چی هەیە؟ ئاگرە؟ چەقەکەی ئاگرە؟ ڕاستی ئەگەر تۆ حسابی ئاو بکەی وەکو زەوی ئاو زۆر لە نزیکیەکی زۆر کەمایە ینی لە قوڵیەکی زۆر کەمایە با بڵێین ئەو قوڵیانە زۆرانەی ئەگەر بچین بۆ ناو چەقی زەوی کە وتم 6300 کیلۆمەترە هێندە چڕیەکەی زۆرە و ئاگرەکە و گەرمیەکەی زۆرە کە لە ناو چەقی زەویە ئەبێ بە solid لانی ئەگەر لە step ی شلیەوە ئەگۆڕێ بۆ بۆ solid ئەمە ناو ناو چەقی زەوی solid ە پاشان بەشێکی شل دێت کە outer core ینی با بڵێن بەشی دەرەوەی چەقی زەوی و mantle ە کە وتم ناوەڕاستی زەویە و ئەو بەشە دەرەوەی کە ئێمە ئەیبینین کە پێشتر ئەویش هەر ئاگر بووە هەر هەمووی ئاگر بووە بەڵام وشک بووەتەوە و ئیستیقراری کردووە و ئێستا ئەو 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 شوێنە خۆشەیە کە ئێمە لەسەری ئەژین. باشە ئەی چۆن لە زەویا نەوت و کانزاکان دروست دەبن ئەمەیان چیە دکتۆر؟ ڕاستی هەندێ جار چانس دەوریکی زۆر ئەساسی بینێ بۆ ئەوەی ئایا نەوت لە کوێ هەیە و لە کوێ نییە. ئێمە بە خۆشحاڵیەوە لە وڵاتی ئێمە نەوتێکی زۆر زۆر هەیە و لە عێراقا نەوتێکی زۆر یەکێک لە هەرە گرنگترین شتەکان بۆی نەوت دروست بێ سێ سێ پرۆسەمان هەیە سێ شتمان پێویستە بۆی نەوت دروست بێ یەکەم سەرچاوەیەکمان هەیە بۆی نەوتەکە دروستکە ینی سەرچاوەیەکی نەوت دروستکردنمان هەیە کە ئەمەش بریتە لەو زیندەوەرانەی زیندەوەری بچووک بچووکن لە ناو دەریاکان کە کاتێک ئەمرن و ئەچنە ناو بەردەکانەوە جیسمە یا با بڵێین لەشە شلە نەرمەکەی oxidation ەکە ئەبێ بە. نەوت. بەڵام شتێکی کە کە پێویستمان پێیەتی بریتییە لە ئەو شوێنەی کە نەوتەکە تیایا کۆبێتەوە کە ئێمە reservoir ی پێ بڵێن با بڵێن تەنکی نەوتەکە ئەو شوێنی نەوتەکەی تیا دروستە بێت ئەجوڵێت بەهۆی زەختی تەبەکان لەسەر یەک ئەڕوات لە کوێ کۆبێتەوە لە شوێنێک پێویستە کۆبێتەوە کە کە گیر بخوا نەوتەکە بۆیە لە وڵاتی ئێمە ئێستا بەڕاستی ئێمە کاتە بۆ یاڵی چانسەوە لە وڵاتی ئێمە لە زۆر بە خۆشحاڵیەوە ینی هەم ئەو بەردانەمان هەبووە کە نەوتەکەی دروست کردووە باشە و ئەو شوێنەشمان هەبووە کە نەوتەکەی تیا کۆبووەتەوە. دەی هەر بمێنێ یاخوا. بۆیە بەڕاستی نەوتەکان بەهۆی ئۆرگانیزمی بچووک بەهۆی حەیواناتی بچووک لە ناو دەریاوە دروست بوون و لە گیریان خواردووە لەو بەردانەی کە لە شوێنێکی تر پێی ئەڵێن aquifer یانی لەوانە دکتۆر ئەگەڕێمەوە بۆ پرسیارەکەم چونکە بووسم پرسیار لە دوای پرسیار دروست کەمەوە لەسەری مادام تێگەیشتوین لەوەی کە کەواتە زەوی لەسەر ئاو نییە. چونیەکە بۆ زەوی لەسەر ئاو. چونکە لەبەرئەوەی ئەگەر لە خەیاڵاتی خۆمانە زۆر جار ئەمانوت ئەگەر ئامێرێکە بێ زەوی کونکەی ئەگەیتە ئاو ئەگەر زیاتر بڕۆی ئەگەیتە ئاگر ئەم بۆچوونە هەبوو بۆیە پێم خۆش بوو ئەو پرسیارە بکەم باشە لە ئەنجامی چییە گڕکانەکان توڕابن و یێنە دەرەوە لە ناوەوە بەردەوام ئەتەقنەوە یان ئەو تەقینەوەیە بۆ دەرەوەیە و وەکوی بینن گرکانەکان ئەبینی لە هەندێک وڵات و چیای ئەڵپ و ئاو مەنتیقانە بووە لەوێ زۆرتریشن. بەراستی وەکو وتم توێژاڵی دەرەوەی زەوی ئەم لەم پارچە بلۆکانە پێکهاتووە لەو پارچە plate انە پێکهاتووە کاتێک plate ەکان لە جوڵان دوو جوڵەی ئەساسی هەیە یا جوڵەکان جیا ئەبنەوە یاخود بەریەکەکەون لە ناو چەقی زەریاکانە جیابوونەوە زۆر هەیە. بێگومان. لەم جیابووناوانە گڕکانەکان بە شێوەیەکی هێواش دێنە دەرەوە، چونکە جوڵەی ئەم plate انە تەقریبەن نزیکەی دە سانتیم بۆ پانزە سانتیمە لە ساڵێکا، واتە جوڵەیەکی زۆر کەمە، بەڵام ئەگەر تۆ مقارەنەی کەی بە ملیۆنێک ساڵ بزانە جوڵەکە چەندە زیاد دەبێت. لە کاتێکا جیا ئەبنەوە گڕکانەکان بە شێوەیەکی هێواش لە ناو زەریاکانا دێنە دەرەوە. بەڵام کاتێک کە ئەم plate انە بەریەکەکەون یەکێک لە plate ەکان قورسترە density زیاترە یەکیان سووکە ئەوانەی density یان زیاترە یا با بڵێن کەسافە یا ڕێژ چڕیان زیاترە ئەچنە ژێرەوە کە چوونە ژێرەوە ئەگەر بە mantle mantle خۆی بریتە لە بەشێکی تەواوی ئاگرینی تواوەی شلێکی خەستی گەرمیەکی زۆر ئەم بەشە ڕەقانە کە ئەگەنە ئەوێ توێنەوە کە توانەوە زەختێک دروستەکەن لە ئەنجامی زەخت دروستکردن وا ئەکەن گڕکانەکان بێتە دەرەوە. باشە کاکە دکتۆر بۆچی لە هەندێک شوێنی ئەم سەرزەویە هەندێک شوێن هەیە زۆر زۆر گەرمە پێچەوانەی ئەوە هەندێک شوێنی تر هەیە زۆر ساردە بۆ نمونە لە لای خۆشمان ئەوەتانێ هەر چوار وەرزەکەمان هەیە چی بڕیار لەسەر ئەمایە؟ شوێنی کەوتەی زەوی و بەرامبەر بە خۆر ئەوە دەورێکی ئەساسیە بینێ وەمان باش ئەزانین هەردوو North Pole South Pole یانی با بڵێین بەشی سەرەوەی زەوی و خوارەوەی زەوی بەستەڵۆکە لەبەرئەوەی ئەگەر ببینی دوورە لە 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 تیشکی خۆر و لە بەرکەوتەی بەرامبەر بە تیشکی خۆر ئەمە دەورێکی ئەساسی ئەبینێ بۆ ئەوە و هەندێ جار ینی با بڵێن چینی هەوای زەوی دەورە بینی ئایا تا تا چەندێک تۆ بەرکەوتەت هەیە لەگەڵ ئەو چینەی ئەو چینەی دەرەوەی زەوی کە چینی با بڵین چینی دەرەوەی زەویە نەک خودی زەوی کەواتە کەوتنی شوێنی تۆ بەرامبەر بە خۆر دەورێکی ئەساسیە بینەوە من باشتان شەقبوونی زەوی چیە دکتۆر یانی هەستەکەی شەقێکی گەورەیە ئەمە پاڵی بە چیەوە ناو یانی چۆن توانیوێتی ئەم شەقە دروست بە لە ئەنجامی چیەوە دروست دەبێت چۆن جێی خۆی کردۆتەوە ڕووبەری ئاوی کەم کردۆتەوە یان چوزانم تاوێرەکان و پێکهاتەی خاکن پاڵەپەستۆیەکیان لەسەر خۆیان دروست کردووە ئەم شەقەیان دروست کردووە چی؟ مەبەستت ئەگەر شەقانی لەناو ئەم چینانەی ئێستا و پڕبوونەوەی ئاوە یاخود. نا یانی هەندێ لە فلم و لە دۆکۆمێنتیەکان ئەیبینین زەوی ئەڵێ هەم ڕۆچووە هەم شەقێکی گەورەش دروست بووە لە فڵانە وڵات ئەم شتانە زوو ڕووەدەن. بەڵێ بەڵێ ناڵێم هەمان شتە هەر هەمان ئەم plate انەیە کە جیا بنەوە ئێستا حالیەن ئەگەر ببینی ناوەڕاستی زەریاکان بە تەواوەتی لە شەقبوونێکی تەواوان و لەم شەقبوونە کە کاتێک گڕکانەکان بەرە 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 لە ناو زەریاکانا دێنە دەرەوە باوەڕەکەی شاخێکی وا دروست دەکەن. لە ناو دەریاکانە کە زۆر لەم شاخانەی ئێمە بەرزترە کە پێیان ئەوترێ mid oceanic ridge. ئەم mid oceanic ridge انە واتە شاخی ناو زەریاکان، ئەم شاخی ناو زەریانە هەندێکیان نزیکەی دوو کیلۆمەتر بەرزی ئەبێ، هەر هەمووی پێکهاتەی ناو ڕۆی زەوییە کە تێدە دەرەوە و ئەو شاخانە دروست ئەکا. بەڵێ بەهۆی جیابوونەوەی plate ەکانە لە یەکتر. باشە دکتۆر ئەو کاتێک کە پرسیارم لێ کردی وتم بۆ هەندێک شوێن گەرمترە یان هەندێک شوێن ساردترە وتت پەیوەندی بەوە هەیە ئەو شوێنەی تۆ کە تیشکی خۆر لێیە خۆ زەوی نەوەستاوە زەوی بەردەوام لە خولانەوەیانە بە دەوری خۆرا چۆن ئەو کاتەوە بڕیار لەسەر ئەوایە؟ ڕاستم یەک خولگەی هەیە وانیە خولگەکان ئاوا پێش ناوە. ویستم دوای ئەو پرسیارە لۆ بکەم بەزاری ئەو پرسیارەی تری کرد ببورە هێنامی تۆ سەر ئەو مەسەلەی تر. مەبەستم لە خڕی خۆرە بەرامبەر بە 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 تیشکی خۆر یانی لە بەشەکانی North Pole و South Pole ی زەوی ئەگەر ببینی دوورە لە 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 پێگەیانی تیشکی خۆر و تیشکی خۆر بە شێوەیەکی ئەستوونی ناگا بە بە شوێنەکە و خۆشتەزانی گۆڕانی وەرزی ساڵەکان پەیوەندی بەو بەو خولەی ساڵەوەیە کە تا خولێکی هێلکەییە کە کاتێ هاوینە بێ نزیکە بێتەوە لە خۆر و کاتێک کە زستانە بێت زەوی دوورەکەوێتەوە لە خۆر ئەو ئەوەیە بەڵام پێگەی شوێنی تۆ لەسەر لەسەر زەوی لە کوایت ئەوە دەورە بینێ بۆ بۆ باشە باسمان لەو کردمان بەشێکی زەوی لە ئاو پێکهاتووە ئەی ئەو شەپۆلی زەریا و دەریاکان ئەمە زەوی چۆن ئەم شەپۆلانە دروست دەکات؟ شەپۆلەکان ڕەبتی پەیوەندی بە مانگەوە هەیە هەرەمویان پێ واتە هەسارەی تر کاریگەری هەیە لەسەرمان. بەڵێ بەڵێ لەگەڵ کاریگەری هەوا یانی ئەوانە دەوری هەیە یان گەر ببینی low tide و high tide هەیە یانی با بڵێین کاتێک کە مانگ نزیکە بێتەوە با بڵێین gravity تەسیرەکات بەوەی کە ئەگەر تۆ لەگەڵ ئاوەکە لەگەڵ کاتێکا کە دوورەکەوێتەوە گەر ببینی زۆر جار لە با بڵێین لە دەریاکان دەریاکان تۆزێک یەتە پێشەوە ئەوە high tide ی پێوترێت ینی هاتنە پێشەوەی دەریاکان و هاتنە دواوەی دەریاکان کە ڕەبتی بە بە مانگەوە هەیە ئەویان بەڵام شەپۆلەکان ڕەبتی بە هەواوە بە باوە هەیە. دکتۆر بۆچی زەوی وڵاتانی ئەوروپا و ئەفریقا و ئەمانە زۆر زۆر سەوزن بەڵام لای خۆمان زوو زوو وشکە بین ئەمە پەیوەندی بە گۆڕانی کەش و هەواوە هەیە یان پەیوەندی بە بە پیتی خاکەکەوە هەیە؟ وەڵاهی ئەوە چێتە بابێکی ترەوە یانی من زانستێکم لەو لەو بابە نییە بەڵام بە تاکید یانی پەیوەندی هەیە. باران بارین جۆری ئەو ئەو ژینگەی کە تیایەتی هەم هەم باران بارین هەم وشکی هەم مەبەستم وابزانم شێداری. زەوی ڕۆڵی هەبووە لە ئەم بابەتە ڕۆڵی هەیە وانیە لە چۆن یانی؟ بابەتی سەوز بوون و با بڵێن فشەڵ بوونی زەویە بۆ ئەڵێن زەوی وڵاتێک فشەڵە و زەوی وڵاتێک ئیمارات و مندەق خۆ هەر لمە وانیە؟ بەڵێ بەڵێ تەبعەن بێگومان پیت بە پیت بوونی زەویەکە دەوری ئەساسی هەیە ئایا هەموو ئەو زەویانەی کە ئێستە بۆ چاندن بەکارئەهێنرێ بریتییە لە پێکهاتەی ئەو بەردانەی کە کە لە دەوروبەرمانە، بەردەکان بەهۆی پرۆسەیەک پێی ئەڵێن weathering بەهۆی داڕمانی ئەو بەردانە و ئەو پارچەی ئەو بەردانەیە کە ئەبێ بە بەو گڵەی کە ئێمە بەکاری هێنین جا تا چەندێک بەردەکان چ شێوە چ جۆرێک بن ئەو گڵە دەرەچێت یانی ئەساس و ئەسڵەکەی ئەو گڵە دەرەچێت بۆیە بۆ نمونە لە وڵاتی ئێمە گڵەکانمان خراپ نین بەڵام تا حدێک مشکلەی ڕەنگە بگەڕێتەوە بۆ ئەوەی کە هاوینمان تۆزێ دوور و درێژە وشکە بە دایمی لە هاوینا بۆ ماوەیەکی زۆر باران نابارێ تەسیرێکی ئەساسی هەیە بۆ ئەوەی کە کە سەوزی لە وڵاتی ئێمە تا حدێک کەمە. باشە دکتۆر زۆر قسە لەسەر چینی ئۆزۆن ئەکرێ چینی ئۆزۆن چ پەیوەندییەکی بە زەوییەوە هەیە و هەروەها تا چەند ئەتوانێت پارێزگاری لە زەویش بکات؟ بەتاکید یەکێک لە هەرە موشکیلەکانی زەوی لە بیدایەتیا ژیان لە سەر زەوی بۆ نەبووە ژیان لە ناو دەریاکانا هەبووە لەبەرئەوەی ئەوانەی لە دەریاکانا ژیاون تا حەدێکی زۆر دوو شتی ئەساسیان لە کۆڵ بۆتەوە یەکەم هەوا ئۆکسجین کە لە ناو زەریاکانا پێویستیان بە ئۆکسجینی فری نەبووە، دووەم تیشکی ultraviolet واتە ئەو تیشکانەی کە لە زەویەوە ئەگاتە ئێمە ئەگەر ڕاستەوخۆ بگاتە ئێمە بە تەواوەتی بکوژە بۆیە ئۆزۆن ئەم چینانە ئەو ئەو تیشکە زیان بەخشانە بە تەواوەتی لا ئەیا ئەیپارێزێ بۆیە ئۆزۆن یەکێکە لەو چینە گرنگانەی کە کە ئەگەر نەبوایە ڕەنگە لەسەر وشکانی ژیان نەبوایە بۆیە پێشووتر. یەکێک لە هەرە challenge ەکان، هەرە ئالەنگارییە گەورەکان بۆ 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 زیندەوەرەکان بریتی بووبێ لە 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 بوونی نەبوونی ئۆزۆن بە بە stability کە وای کردووە تیشکەکان ultraviolet و تیشکە زیانبەخشەکان بە ئاسانی بکەشن بگەنە باشە سەر زەوی. دکتۆر ئەوە چی بڕیارە دا خۆ وابزانم زێڕیش هەر بەردە وانیە بە بەرد حسابە زێڕ یان مادە و توخمێکی ترە توخمە بەڵێ بەس لە بەڵێ خاکا دروست mineral ی ئەبێ لە پێ وترێ زەویا بەڵێ دروست ئەبێ وانیە بەڵێ بەڵێ بێگومان لە بۆ زێڕ نمونە ئەو ڕۆژە میوانێکمان لابوو هەندێک بەردی گرانبەها هێنابوو یانی بازاڕی پێوە ئەکرێ هاوشێوەی ئەڵماس و زێڕ و ئەڵماسیش بۆ خۆی شتێکی ئەڵماس ترە لە خۆی پێکهاتەی تەبعەن وانیە ئەڵماس ئەمە بۆ لەم وڵاتێک هەیە مەسەلەن لە لە هەستەکەی لە ناوچەیەک هەیە لە ناوچەیەکی واتە تر بەردی نییە ئەو وڵاتانەی تر جیاوازن لە چاو بەردی ئەم وڵاتانەی ئێمە چونکە لەگەڵ ئاریا پرسیاری ئەومان لێ کردن وتمان هیچ جۆرە بەردێک هەیە تایبەت بێت بە کوردستانی خۆمان لێرە هەبێ وتی ئەم جۆرە بەردانە هیچی لێرە نین هەموو لە ئەوی وڵاتانی لە ترەوە وڵاتانی هێنرێن. تر یەن یانی بەڕاستی چ شتێک بڕیارەدا کە بەردێک بەنرخ بێ؟ بەردێک بەنرخ بێت جیایە لە کو بەرد لە کوێ نا هەبێ. سەیرکە نرخ دوو دوو جۆر نرخ هەیە بینەرانی خۆشەویست نرخێک هەیە کە بەهاکە دروستەکە یانی بەهای بەڵێ بەڵێ. مێژووی ئەو بەردە کە ئێوە توێژینەوەی لەسەر ئەکەن و ئەڵێن ئەمە ئەیسەلمێنێ کە مرۆڤ ئەوەنە ساڵ پێش ئێستا لەسەر ڕووی زەوی ژیاوە ئەو بەردە بەهایەکی خۆی هەیە کرێ لە مۆزەخانە دانرێ و خەڵک بچێ دیراساتی ڕاستە. لەسەر بکا با دانەیەکی تریان ئەوەی کە هەم لە ئیقتسادیە. بواری جوانکاریایە وانیە؟ بەڵێ بەڵێ. زینەیە. ڕاستی ئەو بەردانەی کە لە بواری جوانکاریا هەیە یاخود گرانبەهاکان وەکو diamond و وەکو gold و یا با بڵێین ئاڵتون و ئەمانە لە وڵاتی ئێمە تەقریبەن تۆزێک یانی ئەگەر ئاڵتون نەبێ زۆر بە ڕێژەیەکی کەم هەیە تا ئێستا من ئەونەی هاوڕێکانم ئەو کارە ئەکەن ئەوانەی کە mineralogy ن بەڕاستی ئاڵتون زۆر بە ڕێژەیەکی کەم هەیە ئەگەر هەش بووبێ ئیقتسادی نەبووە ئەوە بڕیار لەوە ئەکات لە کوێ گڕکانەکان دێنە دەرەوە ئەوە دەوری ئەساسی هەیە بۆ ئەوەی ئایا ئەو گڕکانە هەڵگری ئاڵتونەیە ئاڵتون نییە و ئێمە لە وڵان لای ئێمە گڕکانەکان تۆزە دوور بوون لە لای ئێمە لە منتیقەکانی ئێران بوون پاشان لە ئێستا بۆ نمونە منتیقەکانی چوارتا لەگەڵ پێنجوێن ئەوانە تا حەدێکی گڕکانی لێ بووە بەڵام دوور بوون لە ئێرانەوە هاتوون بۆ لای ئێمە لەبەرەوە ئەو ئەو mineral انە یا ئەو معادنە گرانبەهانە لە لە ئێمە نا من پێشبینی ناکەم هەبێت بە هیچ شێوەیەک نییە. بە زەمانە بۆ خۆی توخم و پێکهاتەی زەوین وانیە؟ بەڵێ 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 هەموویان هەموو پارچەیەک، هەموو ئەو element انە، هەموو ئەو توخمانەی کە تۆی بینی هەمووی پێکهاتەی ناوەڕۆکی زەوین. لە ڕێی گڕکانەکانەوە دێنە دەرەوە و پاشان تۆ لەسەر زەوی ئەیاندۆزیتەوە ئەیانبینی. باشە دکتۆر پێشتر باسی ئەوە کرد وتت شەپۆلی دەریا و زەریاکان بەهۆی مانگەوە ئەم شەپۆلانە دروست دەبن پەیوەندی بەوەوە هەیە ئەی سوێری دەریا و زەریاکان پەیوەندی بە چیەوە هەیە بۆچی ئاوی دەریا و زەریاکان سوێرە؟ وەڵا ئەوە کاری ئەوانەی ئۆشیانۆگرافین ینی بەڕاستی کاری من نیە کاری من لێکۆڵینەوەی لە بەردەکان بەس زەریا و دەریاکان ینی ئەویان ئەو ئەو پرسیارەوەیان ڕاستی نازانم solidity ینی با بڵێن سوێری ئاو ڕەبتی بەچیەوە هەبوو بێت ڕەنگە بارانبارین ئەو ئاوانەی کە ئێمە ئەیخۆینەوە بە عەمەلیەت ئەوە لە ڕێگەی بۆیە لە ڕێگەی cycle ێکی بارانبارینەوە ئەبێ و تەبەخورەکا و خوێکە ئەمێنێتەوە لە ئێستا هەر دەریاکان لە و لە لای ئێمە. چەمچەماڵەوە ناوچەی بیرلی ئاوەکەی سوێرە. ئاوەکەی سوێرە ئا ئەوەیان لە هەندێک ئەوەیان شوێنی تر بە منەوە هەیە شیرینە. ئەوە توانم بۆت باس کەم چونکە بەڕاستی کاتێک کە تۆ چینەکە خۆی خودی خوێ بێ یا خودی تفتی بێت یانی جپسمی پێ وترێ گەچ ئەگەر گەچ لە شوێنێک هەبێ ئەو ئاوەی کە تۆ لێی دەرەهێنی بەڕاستی پاک نییە هەم تفتە ئەگەر ببینی زۆر زۆر لە زۆر شوێن لە مەنتیقەکانی چەمچەماڵم حاڵەتە هەیە کاتێ ئاوەکە دەرەهێنی ئاوەکە تفتە ناخورێتەوە ڕاست پێ ئەڵێن شۆرەم ئاوە ڕاستە ئەمە چینە زەویەکە خودی خۆی چینێکی گەچینە گەچی تیا یاخود سەلفەری تیا ئاوەکە پاک نییە و ئەگەر چینەکە خوێی تیابێ ئاوەکە سوێر دەرەچێ کاتێک ئاوەکە دەرەهێنی ئەوە ئەوە ڕەبتێکی تەواوی بەوانەوەی بەس ئاوی زەریاکان بەڕاستیەوەی oceanography دکتۆر سیبا ئەحمەد پسپۆڕی سەرچاوە سروشتیەکان زۆر زۆر سپاس بۆ سپاس بۆ زانیاریەکانت. زانیاریەکانت زۆر ماندوو نەبی زۆر سپاس خۆشحاڵم بە بینینی ئێوە ئێمەش سپاسەکەم هەروەها. هەموو لایەک. زۆر بەخێر بێی.